گرنوا منداڵێکی زۆر تووڕە هەبوو. بە تووڕەکەی دڵی خەڵکی زۆر بریندار دەکرد و زوێری دەکردن. ڕۆژێک باوکی زۆر قسەی بۆ کرد بۆ ئەوەی واز لە تووڕەکەی بهێنێ. باشە کچم، با من و تۆ ڕێککەوتنێ بکەیت. باشە باوکگە. کچەکەم، کیسەیەک بزمارت بۆ ئەهێنم. هەر جارێک تووڕە بووی بزمارێک لە پەرژینی باخەکە دابکتە. منداڵەکە ڕۆژی یەکەم سی بزماری لەسەر تەختەی پەرژینەکە دابکتە. بەڵام سەیری کرد ڕۆژ لە دوای ڕۆژ بزمارەکانی کەم دەبووەوە، بۆیە بڕیاریدا کەمتر لە خەڵک تووڕە بێت. لە کۆتاییدا لە خەڵکی تووڕە نەدەبوو بۆ ئەوەی بزمار دانەکوتێت. باوکە، چیتر بزمار داناکوتم؟ کچەکەم، ئەوە زۆر دڵخۆشم دەکات. لە مەودوا هەر ڕۆژێک تووڕە نەبوویت بزمارێک لە تەختەکە دەربهێنەوە. ئەمماوەیە هیچ تووڕە نەبووم و هەموو ڕۆژێک بزمارێکم دەردەهێنایەوە و هیچ بزمارێک لەسەر تەختەی پەرژینەکە نەما. کچەکەم، وەرە با بچین سەیری پەرژینەکە بکەیت. سەیر بکە. کچم، هەموو پەرژینەکە کونکون بووە. کچی خۆشەویستم، بزانە بە تووڕەیی دڵی خەڵک ئازاری پێدەگات و برینەکەی وەک ئەو کونی بزمارانە تیمار نابێت. بە داوای لێبوردنیش هەر باش نابێت. بۆیە تا بۆ دەکرێت دڵی ئێمە و هاوڕێکانت لە خۆت زویر نەکەی. بەڵێن بێت باوکە، ئیتر واز لە تووڕەیەکەم دەهێنم. منداڵە چاوگەشەکان، ئێوەش هەوڵ بدەن بۆ چارەسەرکردنی کێشەکانت بە تووڕەییەوە لەگەڵ هاوڕێکانت مەدوێ. با دڵی کەسی لێ زویر نەبێ. هێمن با لەگەڵ هاوڕێکانت. هەموو کات پێکەوە دڵخۆش و بەختەوەر بن.